لە نێو دوکانێکی سێ مەتر چوارگۆشەی تاریکدا ڕۆژەکانی بەسەر ئەبات و لە پارچەی ئاسن چەقۆ دروست ئەکات. ئەمە پیشەی وەستا یونسە لە شاری سلێمانی کە بۆ ماوەی زیاتر لە 50 ساڵە خەریکی ئاسنگەرییە. وەستا یونس لە نێو پارچە ئاسنەکاندا دائەنیشێت و بە خۆشەویستییەکی تایبەتەوە بۆ کارەکەی بۆ چەندین کاتژمێر خەریکی دروستکردنی چەقۆ و کۆمەڵێک کەرەستەی ترە. ئیتر ئیشی چەقۆ بە هەموو بابەتەکانیەوە، چەقۆی گیرفانە، چەقۆی ماڵە، چەقۆی قەسابییە، چەقۆ بۆ ماڵانە، بە تیژکردن و بە دروستکردنیەوە. ئیتر جاران ئیشەکەمان باش بوو، فرۆشی هەبوو، بەڵام ئێستا بە بۆنەوە چەقۆی بازاری سینی و تورکی زۆر بووە لەم وڵاتە، چەقۆی ئێرانیش زۆر بووە، ئیتر چەقۆکەی ئێمە سەفیاتی کەم بۆتەوە. وەستا یونس کارامەیە لەوەی دەیکات و خەڵک شاهێدی بۆ ئەدەن، بەڵام هاوردەکردنی چەقۆ لە وڵاتانی دراوسێوە مەترسی بۆ سەر پیشەکەی مام یونس دروست کردووە و خەڵک چیتر وەکو جاران سەردانی ناکەن. لەگەڵی ڕاهاتووم و تا ئێستا و تر بژێوی ژیانیشم لەسەر ئەمیشەیە، تر وردە وردە تا توانام هەبێ هەر ئەڕۆم لەگەڵی و من حەزیشم ئەکرد چەند کەسێک فێری ئەم ئیشە بن، چونکو ئەمیشە وردە وردە بەرەو پوکانەوە ئەڕوا. ئێستا لەم شارا وەسیا تیا نەماوە چەقۆی دروست کا. بەس ئەوەی حازر هێنن لەو لاو لە سینەوە هێن و لەم لاو لە ئێرانەوە هێن و ئێستا ئێمە خۆمان ئەگەر وڵاتەکە چوار وەسای تیا بوایە چەقۆی دروست کردایە و وەزعەکە بەم جۆرە نەئەبوو. ئێستا چەقۆی ئێرانی لەبەرئەوەی کە تمەنی ئێرانی شکاوە چەقۆیەک یەنن لەم شارە ئەیفرۆشن ئێستا ئەیدەن بە 3000، سێ هەزارەکە 30 هەزاری ئەوانەکە بۆ ئەوان زۆر زۆرە. لێرەش خەڵک ئەیکڕێ ئەڵێن هەرزانە بەڵام تر زەربەی لە ئیشەکەی ئێمە داوە. بەسەربردنی چرکەکانی ژیان لە نێو ئاسنگەرییەکدا و سەروسەودا لەگەڵ پارچەی ئاسندا بە هەموو کەس ناکرێت و پێویستی بە خۆشەویستی وەستاکەی هەیە بۆ هونەرەکەی. کەسێک بیەوێ فێری ئەم ئیشە بێ بە ساڵ و دوو ساڵ فێر نابێ، ماوەیەکی زۆری ئەوێت کەسێ بیەوێ فێر بێ بە تەواوی فێر بێ. چونکو ئەمیشە یەک شت نییە مەسەلا چۆن ئەچی بۆ پۆلی یەک کتێبێک بخوێنیتەوە و فێری بی، ئەمیشە وردە وردەکاری زۆرە، لەبەرئەوە خەڵک بە زەحمەت فێری ئەمیشە ئەبێ. گەرچی ئەو چەقۆیانەی لە دەرەوەی وڵاتەوە هاوردە ئەکرێن نرخێکی هەرزانتری هەیە، بەڵام ئەو هاوڵاتیانەی سەردانی مام یونس ئەکەن دەڵێن کە ئەو چەقۆ خۆماڵییانەی لێرە دروست دەکرێن زۆر باشتر و بەکەڵکترن لەوانەی هاوردە دەکرێن. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی.